سڵاوتان لێبێت ئەو کارتۆنەی ئێستا کە لە بەردەستی مندایە یەکێکە لەو پارچە گرنگانەی کەوا دەمێکە بە هیوا بووم ببم بە خاوەنی و بەدەستم بگات سپاس بۆ خوا ئەمڕۆ کە توانیم ببمە خاوەنی ئێستاکەش گەیشتە بەردەستم کە کۆمپانیای ناوەکەی نارێم لەگەڵم بن وەبی بزان تێدایە دواتر ناوەکەتان پێ دەڵێم کەوا لە چێندرێکە لە بۆم نێردرایە باجکەینەوە بزانین چییە. فوج فیلم کۆمپانیای فوج فیلم ئەو کۆمپانیایەی کەوا من وەکو فۆتۆگرافەرێک چەندین ساڵە زۆر سەرشێتانە حەزم لە بەکارهێنانی بەرهەمەکانیانە سپاس بۆ خوا ئەمڕۆ کە توانیم بمە خاوەنی کامێرای X Pro سێ ئەو کامێرایە تایبەتتر لە کامێرای X Pro 1 یاخود 2 دروست کرایە شتی زۆر جیاوازتری تێدایە من خۆم خاوەنی کامێرای X Pro 1 بووم ئەوە زیاتر لە پێ ساڵە بەکاری دێنم کامێرایەکی زۆر زۆر بەهێزە بەرهەمی ساڵی 2012ەیە 16 مێگا پێکسڵە و دژە باران و دژە خۆڵ و باڵێن تۆز و هەموو شتێکە هیچ کاتێک کێشەی تەکنیکی لێ دروست نابێتن و دروست کرایە مەگەر بیشێتن بیشێنی یان زەربەیەکی بەهێزی بەر بکەویتن ئەگەر نا هیچ گرفتەشی لێ دروست نابیتن بەو هەموو تەمەنەی کە هەیتی کە دەکات نزیکەی یاز ساڵە دروست کرایە ئینجا تا ئێستاکە بەبێ کێشە ئیش دەکات و هیچ گرفتەکی نییە ئەی ئەو کامیرایە کە ئێستاکە تقریبا ساڵێک دەبی یان هەندێک زیاترە دروست کرایە دەبی چۆن بیت و توانایەکی هەبیتن با بیکەینەوە بزانین کۆمپانیا چی کردێ و چی بەرهەم هینایە جیاوازەکانیش لەگەڵ X Pro One بەراوردەکی بکەین لێرەدا دەیبینم پەڕۆکێکی خاوێنکردنەوەی کامێرا بەڕاستی شتێکی زۆر جوانە و دواتر سوودی لێ دەبین بۆ خاوێنکردنەوەی کامێرا و بەدیەکەی کۆمپانیا وابزانم ئەگەر غەڵەت نەبم یەکەم جارە بەرهەم ئەو پارچەیە لەگەڵ بەرهەمەکانی خۆی دابنێتن ئەرێ ئەوەیان ستیکەری تێدابی زۆر باشە زۆرم حەز لە ستیکەر لە پشتەوەی لاپتۆپەکەم بدەم زۆر لە کۆمپانیاکان لەگە بەرهەمەکانی خۆیان ستیکەری خۆیان دەنێرن بەڵام بەداخەوە ئەوە ستێدانە ستیکەر شتێدانە زیاترە دروستکرایە دەبی چۆن بیت و توانایەکی هەبیتن با بیکەینەوە بزانین کۆمپانیا چی کردێ و چی بەرهەم هینایە جیاوازەکانیشی لەگەڵ X Pro One بەراوردەکی بکەین لێرەدا دەیبینم پەڕۆکێکی خاوێنکردنەوەی کامێرا بەڕاستی شتێکی زۆر جوانە و دواتر سوودی لێ دەبین بۆ خاوێنکردنەوەی کامێرا و بەدیەکەی کۆمپانیا وابزانم ئەگەر غەڵەت نەبم یەکەم جارە بەرهەم ئەو پارچەیە لەگەڵ بەرهەمەکانی خۆی دابنێتن ئەرێ ئەوەیان ستیکەری تێدابی زۆر باشە زۆرم حەز لە ستیکەر لە پشتەوەی لاپتۆپەکەم بدەم زۆر لە کۆمپانیاکان لەگە بەرهەمەکانی خۆیان ستیکەری خۆیان دەنێرن بەڵام بەداخەوە ستێدانە ستیکەری شتێدانە زانی پێتان خۆشە یەکەم شت کامێرایەکە دەربینم یان بزانین بۆکسەکە بە کاملی چی تێدایە من پێم باشە لەگەڵم بن و بەرهەمەکان هەمووی ببینین پارچەکانی ناوی هەمووی ببینین ئەو کامێرایەکە دەبینین تەماشاکەین بە سترابەکەی سترابەکەی شتێکی جوانە بەس زۆرش حەزم لە بەکارهێنانی زۆرە سترابە ناکەم با لەو لایەبی پاتری ئەو پاتریە پرتوقالیە باڵێ خاڵش پرتوقالی لەسەر ئەوەیان جیاوازە لەگەڵ پاتریانی لە بازاڕی هەیە و تیجاری نا نرخی خۆی تقریبا زیاتر لە 70 دلارە بەهێز زۆر. پاتریەکەی چیتر هەیە؟ پارچەکانی تەواوکەری strap ەکە بۆ ئەوەی لە body کامێرایەکە بیبەستین. USB to Type C بۆ شەحنکردنەوەی پاتریەکە. شاحینە نابینم، بۆکسەکەی شاحینێکی تێدا نییە، زۆر سەیرە. شاحینە نییە. خۆشەویستان پێم خۆشە شتێکتان پێ بڵێم. کۆمپانیای فوجی ئەوە لە بۆ چەند ساڵێک دەچیتن لەو بەرهەمانەی بەو دوایانە بەرهەمی هینای لەو کامێرانی بۆ دوایانە بەرهەمی هیناینە لەگە هیچێکیان شاحینەی دانانێتن، لەبەر ئەوەی لە body هەموو کامێرایەکان هەستایە شوێنی Type C دروست کردیە، ڕاستەوخۆ کێبڵی شاحینەکە لە charger لە بۆ کامێرایەکە پاتریەکەی charge دەکاتن، یاخود ئەمێن شاحینەی original ی فوجی فیلمم هەیە، دەتوانم پاتریەکە بێخمە سەر ئێرە و شەحنی بکەم، دواتر بیخەمە سەر کامێرایەکەی. هەردوو ڕێگا دەتوانین بەکاربینین، بەڵام کۆمپانیا وازی لە بەرهەمهینانی شاحینە وازی لە دانانی شاحینە هینایە لە ناو کامێرایەکان بیفرۆشتن، لەبەر ئەوەی وەکو گوتم Type C زیاد کردێ لەسەر body کامێرایەکان، بۆیە چیتر پێویست بەوە ناکاتن شاحینە بنێریتن لەگەڵ بۆکسەکان. هەرچەندە وەکو مارکتینگ ئەو لە بازار شاحینەکانی فوجی فیلم هەر هەمووی بە بەردەوامی بەرهەم دێنیت و دەیان خاتە بازار لۆ ئەوای ئەوانەی حەز ناکەن لە ڕێگای Type C بەدیەکەی شەحن بکەن بۆ ئەوەی پاتریەکە سەرەتر شەحن بکەوە بچن شاحینەکە دەکڕن. بەڵام کۆمپانیای تر وا دیارە وازی لەو جۆرە بەرهەم هینا دانانی ئەو جۆرە شاحینانە هینایە لە ناو کامێرا. بەر لەوەی کامێرایەکە لە پاکێت دەربینم حەز دەکەم شتێکی زۆر جیاوازتر باز بکەم، ئەویش ڕەنگی کامێرایەکەیە. ڕەنگی کامێرایەکە دۆرە black، ئەوەیان بەدیەکە لە تیتانیۆم دروستکرایە، جیاوازتر لەوەی پێشتر کەوا لە ئەلمنیۆم دروستکرا بوو و نرخەکەشی گرانترە، لەبەر ئەوەی بەهێزترە و چاکترە و بەقیمەتترە. سێ جۆری هەیە، بە سێ جۆر. ئەویان هەر ئەوەکەیە تیتانیۆمەکەیە، بەڵام برۆنزیە ڕەنگەکەی، لەوەی تۆزێک تۆختری هەیە دەرەجەیەک و ڕەشەکەشی هەیە. بسم الله. شتێکی زۆر جیاوازە، زۆر تایبەتە، زۆر جوانە. هەر بەڕاستی حەز دەکەی بەکاری بینی. سەبرم نەما. بینن نەبینن ڕەنگەکەی چەند جوانە. بە قەبارە لەگەڵ ئێکس پرۆ 1 لەوانەیە هەمان قەبارە بیتن، تەنها چەند گرامێک کێشی کەم کردیە، ئەگەر نا هەر هەمووی وەکو یەکە. و شتێکی تایبەتتر کەوا لەوەیدا هەیە لە ئێکس پرۆ 1 نییە، بوونی LCD ێکی گچکەیە لە جێگای ئەو LCD گەورەیەی کەوا جاران لەسەر ئێکس پرۆ 1 داینابوو. لەوەیدا ئەتو ناتوانی بە بەردەوامی LCD ەکە لەبەر چاوت کرابیتەوە، تەنها simulation ی ISO یەکان دەبینی لە ناو ئێرە. بۆ ئەوەی ISO یەکان هەڵبژێری بە کەیف خۆت simulation ەکەت دەوێتن ئەویان بەکاربینی. ئەویان viewfinder ی تەواو ئەوەی لە ڕێگای optical لە ڕێگای لێنزەوە دەیبینی، ئەویان دەتوانی لە ڕێگای range finder ەکەوە بیبینی، واتە ئەوەی ئەتوو دەیبینی لە ناو ئێرەوەیە نەک لە ڕێگای لێنزەوە، کە ئەوەیان زۆر گرنگە و هاوشێوەی کۆمپانیای لایکا ئەو جۆرە ستایلە بەکاردێنیتن. فوجیش چەند ساڵە بەردەوامە لەو جۆرە بەرهەمانەی گرنگی بە range finder دەداتن. ئەگەر باسی key یەکانی سەر body کامێرایەکە بکەین، power ی یان ISO shutter هەر هەمووی لێرەیە، ئەوە ISO یەکەی دەگۆڕین لێرە بەو جۆرە. ئەوە ISO یەک حرەکە بڵندی دەکەی و دەیگۆڕی، یەک حرەکە بڵندی دەکەی و دەیسوڕێنی. چ ISO یەکت بێتن لەوێ دایدەنێ. و زایدەن shutter ەکەی بەدەست خۆتە، shutter ێکت دەوێتن BT 1 2 4 8 15 30 6 125 shutter ێک خێرایی shutter ەکە چەندی بە خۆت بتەوێتن بە ئارەزووی خۆت دایدەنێی. و ئەو گێڕەی ئێرەش زۆر خۆشە لە بۆ ئیشکردن بە خێرایی و زۆر بە نەرمی دەتوانی هەموو option ەکان بگۆڕی و چی ئەو جێیەکەوە بە خۆت دەتەوێتن. زایدن لێرانە لە key وەکە quality photo یەکەت دەستکاری دەکەی یان simulation ی فیلمەکان دەستکاری دەکەی ئەلێرە. و شتێکی تریشی تێدایە، دەتوانی بە خۆت دابەشی بکەی option ەکان لەناو کامێرایەکە، ئەرک و فەرمانەکان لەناو کامێرایەکە بە خۆت دابەشی بکەیت. چ دەدەیە ئەو دوگمەیە ببورن، چ دەدەیە ئەو دوگمەیە، چ دەدەیە ئەوە، ئەویان هەرەوە، ئەویان هەرەوە، چیان پێدەسپێری و چی شەشیان دەدەیە هەریەکەیان و بۆتی جێبەجێ دەکاتن. ئەوەی لێرە هەیە ڕێگای type ببورن شوێنی type C یەکەیە کە لێرەوە دەتوانی پاتریەکە شەحن بکەیت. و زایدەن mic لێرەیە و هەروەها دەتوانانی remote control یش لێرە دابنێ ئەگەر بتەوێتن بە remote control ئیشی پێ بکەیت. ئەوانە هەمیان لێرەنە. هێشتا شتێکی خۆشتری هەیە، double SD یە، double memory یە، شوێنی دوو memory هەیە، دوو دانە memory دەتوانین لێک کات بیخێ سەری. ئەوەیانیشم زۆر پێخۆشە، چونکە کاتێک memory یەک پڕ بوو پێویستت بەوە نییە پەلە بکەی و چی memory شتر بینی لۆ ئەوەی ئیش خۆت جێبەجێ بکەی. لە یەک کاتدا دەتوانیت دوو memory بێخە سەری، بۆ ئەوەی ئیش خۆت جێبەجێ بکەی لە یەک کاتدا دەتوانیت دوو memory بێخە سەری. ئەوەیان بەشێک بوو لەو زانیە تا ئێرە بەشێک بوو لە ئەو زانیاریانەی بۆتانم باس کرد لە دەربارەی بەرهەمەکەی کۆمپانیای فوجی فیلم ئێکس پرۆ 3. کامێرای زۆر تایبەتە، ئیشکردن زۆر پێی خۆشە، هیچ کاتێک لێی پەشیمان نابیەوە. حەز دەکەم ئەوەی بەکاری نەهینایە ڕۆژێک ببتە خاوەنی و بەکاری بینیتن بۆ ئەوەی بزانیتن چ کامێرایەک هەیە جگە لە کۆمپانیایەکانی تر کەوا داهێنان دەکەن لە کامێرای فۆتۆگرافیدا. هاوشێوەی وانیان باشتریش کۆمپانیای فوجی تا ئێستاکە بەردەوامە و پێشەنگە لە هەموو جۆرەکانی کامێرا، هەر لە بێگومان هەموویان mirrorless ن، بەڵام لە crop sensor یاخود medium format ئیتر ئەوانە هەریەکەیان و بە چەند جۆرێک دروستی کردینە و تا ئێستاکە لە بازار هەنا، خەڵکیش زۆر لە بەکارهێنانیان تام و چێژی خۆی وەردەگریتن. زۆر سپاستان دەکەم کە تا ئێرە لەگەڵم بوون. هیوادارم subscribe channel ەکەم بکەن و لایکی بکەن. ئەگەر هەر تێبینی و پرسیارێکتان هەیە لە comment بۆمی بنووسن و بۆ زۆرترین خەڵکیش بینێرن بۆ ئەوەی photographer انی تریش بەدەستیان بگات و بینەری ئەو ڤیدیۆیە بن. خواتان لەگەڵ.